ڕاستە مامۆستا هێمن ئێستا زۆر ئینسان هەیە لە ئەوروپا کاکە خۆ هەموو گەنجی ئێرە هەوڵ نادە بۆ ئەوروپا ناستە ئەوروپا وا دەزانێ گە بستە ئەوروپا خەمی نییە باشە لەوێندە لە ژیانێکی شاهانە و لە زۆر خۆشبەخت دەژی و ئەوانە باشە هەر لەو ئەوروپای نیە چەندان خەڵک هەیە خۆی دەکوژیت و خۆی ئەوە هۆکارەکەی چیە بزانە چ هۆکارە وا دەکات؟ هۆکارەکەی زیاتر بە دەرەجەی ئەساسی پێم وایە ڕۆحیە ئینجا ئەو عیلاقاتانەی ئێستاش سەرباری ئەوەی کە ئەمە ڕەنگە وەزعی ئیقتسادیمان لە زۆر ڕووەوە مەسەلەن ئەگەر بێی بەراوردی کەی لەگەڵ وڵاتەکانی کە ڕەنگە ئەوان باشتر بن بەڵام ئێمە باسی خۆشگوزەرانیمان کرد لە ڕووی مادیەوە ئێ باشە ئەگەر ئەوان خۆشگوزەرانن مەسەلەن لە ڕووی مادیەوە لەبەر چی نەقسێکی ڕۆحی هائیلیان هەیە مەسەلەن گەشتنەتەوە حدێ سەبەبەکەی چیە لەبەروی هەم پەیوەندیان لەگەڵ خودای بەو بەو شێوەی نییە و هەم عیلاقاتیان ئەم تەسەوەر دەکەم عیلاقاتی ئیجتیماعیان وەکو ئێمە نییە هێشتا ئەوەش یەکێکە لە ئەسبابەکان لە لای ئێمە مەسەلەن ئێمە با بڵێن وەکو کۆمەڵگای کوردەواری ڕاستە چەند ساڵێکە کۆمەڵێک گۆڕانکاری دروست بووە بەڵام ئێستاش ئێمە وەکو هەم وەکو ڕۆژهەڵاتی هەم وەکو کوردیش کۆمەڵگای کوردەواری خۆمان عیلاقاتمان بەهێزترە لەناو یەکتری ڕاستە شیرازەی پەیوەندیەکان وەکو جاران نەماوە کە دێی مەسەلەن بەراوردی دەکەی دەڵێی جاران و ئەو شتانە بەڵام لەگەڵ ئەوشدا بای ئەوەندەی مەسان قیەمێک ماوە بەهایەک ماوە کۆمەڵێک ئەخلاقیات ماوە لەناو کۆمەڵگای ئێمە ڕەنگە ئەوان بۆ شێوەی گوێی پێ نەدەن بە تەسەوری منەوە یەکێکە لە ئەسبابەکان.